ئەمە خۆی ئیشی نییە. نا وەڵا با وەزعی زۆر خراپ بڕێ. هەر نەمسێ. عەمرێ کورە ڕۆڵە خۆ بە بەلاش نییە لا حەولە وەلا قووەتە ئیلا بیللا. وەکو گایە وڵا. چی دایە تۆ تازە هەڵە چڕیوە. وەرەکە ها ئەوی بەرە دێ ڕای. ها ئەوە دوان چاوم لێتە. دەبڕۆ بۆی بەرە دەبڕۆ. خوایە خوایە کەی بێ نەجاتم بێ دەی خێرا شتیکە هەڵنەگری ها. باش دەبڕۆ دێ. دەبڕۆ دەبڕۆ. وەرن گوێ بگرن. ئەچمە لای ئەو بەقاڵە. بەشکو ئیشەڵڵا شاگردی بوێت بەس نایەنە ژوورۆ ئەزانم لە ژوورۆ شەکرێک ئەشکێنن و کابرا دەرمانە ئەلەوێ دانیشن هەتا ڕێکەوم لەگەڵ کابرا یەم بەدواتانە بلە ئاگادار بە شت نەخۆی ها. یعنی من ئەوەنە نەفسێتم نزمە؟ عەیببارم نەکەی. باوەڕکە دەمدان لێ بکە. نەسیحەتی نەسیحەتی هەستیشم بۆ بکە. چەنە باسی؟ کاکە سلام علیکم. علیکم السلام بەخێر هاتن. ئەوە هەنار بە چەنە؟ 1500 برام. ئەی قۆخ؟ 1500 عەیبە. ئەی لیمۆ؟ 1000 دینار. ئەی پرتەقاڵ؟ ئەرێ برام تۆ سعرەکان لەبەرەکەی فەرموو چ دەوێ؟ نەوەڵا ڕاست و ڕەوان پێوە بڵێم بۆ نەهاتووم دوو کوڕم هەیە ئەگەر شاگردتان ئەوێت من مەمنون ئەبم. ئێ وەڵاهی منیش بە دەست شاگردا ئەگەڕام. وەڵاهی خۆ من فەقیریش نیم بەڵام حەز ناکەم کوڕەکانم خوێڕی خوێڕی بسوڕێنەوە حەزەکەم ئیعتیماد کەنە سەر خۆیان. ئێ وەڵا ڕاستە ئەرێ وەڵا. ئێ کوڕەکانت ئیشکەرن؟ ئەو بە جدیتە دوانم هەیە بەخوا دانەیەکیان هەر بڵێ شێرم هەیە. ئێ وەڵا گەر شێر بێ دوو ڕۆژ تر قاچ و گوێلاکمان لێ کاتەوە. نە بابە خۆ شێری ڕاستی ناڵێم ئەم باغەینەکانە ئەوەی بە دوانی بە هەزارە. دەی وەڵا من مەمنونی تۆشم. چەنیان بۆ دانەی تخوا؟ وەڵای خۆت ئەزانی کەسابەتەکە کز بوو و بازاڕ نییە و مەعاش چوار مانگ جارێکە و بەو خوایە 5000 پڕ بە پێستێتی. ئاخر دە تۆش تۆزێ ویژدانە هەبێ 5000 خۆ کاکە گیان بەشی هیچ ناکا شتێکیان بۆ زیاکە. ئێ بەخوا ناتوانم بازاڕەکە کورە ئەوەنە ئاخر دە هەڵەگرێ. ڕۆحەکەم 5000ەکە بەشی خواردنەکەیان ناکا. کاکە قێرو سێ خواردنی نیوەڕۆ لەسەر من. پیاوی ئەسەم بیلا پیاوی چیان ئەیتێ؟ ئێ وەڵا لە ماڵەوە دوو نانە تیریان بۆ دێنم و لێرە تەڕەکەم و با دوو مۆزیش لەگەڵیا لوول کەن و بیخۆن بەس. قوڕ بەو تەپڵی سەرم یانی نانی تیری بە مۆزەوە؟ ئەی کورە وەڵا عەیبی چیە بلێ الحمدللە. کورە جا بلە بەوە تێرە بێ بلە ڕۆژی بای شەش 7000 بەس فەلافل ئەخوا. ئاه بەرێ ئەڕۆ. کاکە ڕازیم. ئێ دە تەواو. ئەی شاگردی تر هەر نەبووە نەش نیشتە؟ بەرە بەرە وەڵا کورە شاگردم هەبووە شاگرد نەبوو سەڕەتان بوو سەڕەتان. نا. ئاه دە ئاخی لە 3000ی تێ بوو باشە. بۆ بۆ؟ بۆ ئەوەنەی تێیە؟ ئێ وەڵا ئەوەنە بازاڕم کردوە سێرەکەم نیوەی سەلەکانیش هەمووی بەتاڵ بوو. ئەی بۆ بۆ یەعنی چی بوو؟ ئێ وەڵا دیارە دزی بوو. دەسی پیس بوو. ئارە وەڵا. ئێ پێم وتایە پێش ئەوەی دەستی دەسی بشوە. من باس لەوە ناکەم بەقوربان. بەڵێ بەڵێ. ئێ باشە جا من حەزەکەم کوڕەکانمت پێ بناسێنم. بۆ لێرەن؟ کوڕێکی نازە ئەرە وەڵا. ئێ دە وەڵا ڕێک با بێن دەست بگیرن. ئەمەنە بە ئەدەبن ئەمەنە شەرمنن وتم نەیەنە ژوورتی باشە باوکە گیان تا لەبەر دەرگا چاوەڕێمانەکەن. ماشەڵا هەر بە خۆتانەوە دیارە ماشەڵا چاوەکەم کەسی قوربانە بەڕێزن. بم چاوەکەمی. ئەرە وەڵا بڕۆن. دە با بڕێ ئەرە دە وەڵا با بڕۆین. من مەمنونی تۆم. جا ئێستا پێ ئەوەنەیان پێ خۆشە بزان بوون بە شاگرد لێرە. هەردووکیان دەوێ؟ دە ئەوەش بخۆ با بڕۆین. خورمایە؟ ئەرە وەڵا دە با بڕۆین. فەرموو. ئەو شووی بە چەند خورما؟ ئەوە 4000ە بۆ تۆ بە 3000. باشە. دە با بڕۆین. ئەمە کوڕەکانتن؟ نەوەڵا من نایانناسم هەرەوانە. وەرە وەرە خۆرم دوانی دی. بە ناخێری گیانم ئەمە کوڕەکانتن هەرەوەڵا. ئێمە کوڕن یا فیلن؟ دەیتر دە بەخوا چی بکەم عەمرتان نەمێنن نەموشت نەخۆن. دەی وەلحاسڵ ئەوە شاگردەکانی مستەقبەلتن. ها واللە حاشا وللە شاگردی من نین خۆ ئەگەر وابێ خۆ من هەر لەسەرێ ئەڕۆم. یەعنی ناتەوێ؟ نا واللە نامەوێ لەگەڵ خۆتا بیکەوە. ئەمە نسیبە ئەمە نسیبە ڕێ نەکەوتین کاکە دەستی خۆش بێ زۆر سوپاس. بێ زەحمەت وەرە وەرە پارەکانم دێ. پارەی چی خۆی من ڕێ نەکەوتین بەقوربان. ئێ کاکە نیوەی دوکانەکەیان خواردووە. باشە عەمرتان نەمێنێ. وەڵا جوانە ڕۆینەوە. هەر بەوە ڕاگەم پارەتان بۆ ببژێرم زەرەرتان بۆ. پێتان بدەم. عەمرت نەمێنێ ئا بەساغ. حەزەکەی ئەمە ڕۆژە بیانێنە. نە بابە چی هەسن. هەبێت. عەمرتان نەمێنێ بڕۆن دەی دەی بڕۆن دەی پێشەوە. خوا لە منتان بسێنێ بۆ خاتری پێخەمبەر باشە ئاخری یەسرا ئەمە خوراو بەم بەیانیە. لەوێ وەرە وەرە جۆ بگرن نەیکەن بە بەزم ئەچم لەم کابرایە پاڕێمەوە بەشکو ئیشەڵا بە شاگرد بۆم مریشک و شت وەرتان گرێ باش نییە؟ من لە خۆ تۆ تاقەتم نییە. من نەوەڵا بەم لە قاوچێ گرتم جا مریشک. ها سەیکە ئەمانەی شت خواردەوە ئێستا ها ئەو هەموو میوەی خوارد عەمرم نەمێنێ. باشە بەمە چییەوە؟ ئەمە میوە و شتی تیا نییە بڵێ ئەی خۆم لەگەڵ هەستێ ئەچمە ژوورەوە باشە؟ ئەی من؟ هەر ئاوا ڕاوەستی جوڵە ناکەی نەیتە ژوورەوە بێیتە ژوورەوە قسەیەکی بەرز و نزم کەوێ بە شەق بکەمە دەرەوە. دە باشە. باشە دەبڕم کوڕم. نازانم نا ئەزانی چۆن هەرچەند سەیر دەکەم سیقەم پێ نییە بلە مریشکێ بە زینووی نەخۆی. ئەرێ باوکە ماڵە بە قونەجی خۆم گورگە من ڕێویم. ئی چوزانم وەڵڵاهی سیقەم پێ تۆ 4 کیلۆ هەرزن بخۆی بەخوا مریشکێکیش بە زینووی قوو دەی. دە باشە تخوا هەرزنەکەم ناجوڵێ. باشە. بڕۆ کوڕ. سلام علیکم. سلام علیکم. علیک السلام بەخێربێن. کاکی ژیان باشی؟ بەخێربێن سەرمان. مریشکی باشمان هەیە؟ چیتانە با خزمەتتان کەم؟ وەڵاهی لە ڕاستیان مریشکمان ناوێ. ئەی؟ ئەگەر شاگردتان هەیە ئەم کوڕەم هێناوە ئیشی پێ بکەن لای خۆتان. وەڵاهی ئەگەر هەبێ مەمنونیش ئەبین، زیاتر لە 10 ڕۆژە بەدوای شاگردا ئەگەڕێم. ئەو بە جدیتە؟ وەڵا شانسمان هەیە هەستی. دەی وەڵا مەمنونین. ئەی چەنی بۆ دانی ڕۆژانە؟ وەڵاهی تازەیە، 8000 باشە. ئەی ئاخر بۆ 8000 بێویژدانی بەو شێوەیە؟ تازەیە، خۆ دەزانی مامە گیان. ئێ قەینا بە ساقم تازەیە. وەڵا ئەگەر 25ی بۆ دانی من ڕازی. لە هەشتەوە بۆ 25، ئاخر مامە پێمان ڕابێ. معاملەیە توانین قسە بکەیت. وەرە ناوێشتی. تۆ چەند ئەتوانی؟ وەڵاهی 10000 زیاتر ناتوانم. وەڵا بە دەنایکم. کوڕم 10000. مامە دەکەمە چی لێ بکەم؟ کاکە پیرو 3 15. کوڕم تۆ جارێ بە دەکە بیکە دوای خۆم پێی زیادە. کاکە ڕازی بە دەکە. باشە، بەسەر چاو. لەم ڕۆتانی ئیشکە؟ ئەتوانێ، بەس تۆ مریشکێکمان بۆ سەبرە، بزانم دەست و شتە چۆنە؟ ئەوە بێ بەسیتە. وەڵا ئەگەر هەر- هەستی ئادەی بوو بیرم. وەڵای با ناوێرم. بۆ ناوێری کوڕم؟ وەڵای مریشک ئەترسم لێی. ئێ بۆ ترسی کوڕم خۆ تۆ پڵنگ سەر نابڕی. ئەم خوا. مریشکێکە بخەتە دەستێک تەبێ؟ مریشکە خوا؟ ئەم خوا. وەرە کوڕم خۆ تۆ شێر و ئەی هاوار. ئەمە وازانێ کەرکەتەن سەر ئەبڕێ. وەرە ڕۆڵە مریشکێکە. بەخوا با ئەم خوا. ئەو خوا؟ باش تۆ عەیب ناکەی؟ ما مریشک کوڕەکەمی خوارد؟ وەرە مامە مریشک لە کوێ وشتە زلێ؟ ئێ چوزانم شانسی خۆمە ئەمرێ نا. نەمێنێ بۆ خاکی مامە. پیاکە. مناڵە، مناڵە، نا. وەرە بابا، وەرە مناڵە. مناڵە، نا. وەرە دەبەر بە بەر، چۆن مزرە شەقی؟ نا، نا، نا. وەرە دا، بەرۆ دا.